هەواڵێکی ناخۆش بۆ فەرمانبەرانی هەرێم، مووچەی هەشت مانگی مووچەخۆران لە مەترسیدایە. گەڕێکی دیکەی دیدار و کۆبوونەوەکانی دەم پارتی لەگەڵ پارتە سیاسییەکانی تورکیا دەستی پێکرد. ڕێککەوتن لەبارەی ئاگربەستی هەمیشەیی لە کەرتی غەززە ڕاگەیەندرا. پەڕلەمانتارێکی کورد لە بەغدا نووسراوێکی وەزارەتی دارایی عێراقی بڵاوکردەوە کە ئاراستەی هەرێمی کوردستانی کردووە و ڕایگەیاندووە هەرێم تەرخانی دارایی بۆ مووچە نەماوە. لەو نووسراوەدا کە سۆران عومەر بڵاوی کردۆتەوە، وەزارەتی دارایی عێراق ئەمڕۆ چوارشەممە بە نووسراو سەبارەت بە مووچەی مانگی پێنج، حکوومەتی هەرێمی ئاگادار کردۆتەوە و جەخت دەکاتەوە، تەرخانکراوی دارایی هەرێم لە یاسای بودجەی سێ ساڵی کۆتایی هاتووە. هەروەک بەگوێرەی نووسراوەکەی وەزارەتی دارایی بەوجۆرە هەژماری تەرخانی دارایی بۆ هەرێمی کردووە کە هەموو داهاتی نەوتی و نانەوتی هەرێم بۆ ساڵی 2023 و 2024 و 2025 هەژمار کردووە لەگەڵ ئەوەی کە ناردوویەتی بۆ هەرێم. گەڕێکی دیکەی دیدار و کۆبوونەوەکانی دەم پارتی لەگەڵ پارتە سیاسییەکانی تورکیا دەستی پێکردەوە و تەوەری سەرەکی ئەمجارەش تاوتوێکردنی دەیەمین پاکێجی چاکسازی دادوەری، هەموارکردنەوەی یاسای سزادان، پێکهێنانی لیژنەیەک لە پەرلەمان بۆ هەموارکردنەوەی یاساکان و کارکردن بۆ نووسینەوەی دەستوورێکی نوێ بۆ تورکیا دەبێت بە مەبەستی ڕەخساندنی زەمینەسازی بۆ چارەسەرکردنی پرسی کورد بە ڕێگەچارەی ئاشتیانە. دوای ئەوەی تونجەر باکرهان و تولای هاتیمئۆغلاری، هاوسەرۆکی گشتی دەم پارتی لەگەڵ گوڵستان کۆچ، جێگری سەرۆکی فراکسیۆنی دەم پارتی لە پەرلەمانی تورکیا، پێشتر لەگەڵ شاندی پارتی دەجا، پارتی سەعادەت جەهەپە و پارتی ئایندە کۆبوونەوە، دوێنێش لەگەڵ شاندی مەهەپە لە پەرلەمان کۆبوونەوە و لەلایەن دەوڵەت باخچەلییەوە لە بەردەرگای ژووری فراکسیۆنی مەهەپە پێشوازییان لێکرا. بزووتنەوەی حەماس ڕایگەیاند، لەگەڵ نێردەی ئەمریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست لەبارەی ئاگربەستی هەمیشەیی لە غەززە ڕێککەوتووە، دەشڵێت ئەمە بڕیاری کۆتایی نییە و چاوەڕوانی هەڵوێستی ئیسرائیل دەکەن. بزووتنەوەی حەماس لە ڕاگەیەندراوێکدا ئاماژەی بەوە کرد، لەگەڵ نێردەی ئەمریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست رێککەوتوون و ئامادەییان دەربڕیوە بۆ ئازادکردنی 10 بارمتەی ئیسرائیلی لە بەرامبەر کشانەوەی یەکجاری ئیسرائیل لە غەززە و گەیاندنی هاوکاری مرۆیی بۆ نێو کەرتەکە. ئەوەشی خستۆتەڕوو، ئەمە بڕیاری کۆتایی نییە و چاوەڕوانی هەڵوێستی وەڵامی ئیسرائیل دەکەن.